هەموو ڕێکارانەی کە پێویستن بۆ ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک تەواو کراون. بەرپرسانی کۆمیسیۆن لەگەڵەوە دانهاوشێوەی پارێزگاکانی دیکەی عێراق هەڵبژاردن لە کەرکووکش بکرێت، بەڵام هێشتا ئەم پرسە لە پەرلەمانی عێراق و یەکلایی نەکراوەتەوە. فيما يخص موضوع كركوك مثل ما تعرفون انه كركوك ستلتحق بركب كركوك آماده بو اوي هەڵبژاردن بکات. ام شارا ل 2005 و هەڵبژاردنی تیدا نکراوه. دەزانین دۆخی شارەکە تایبەتە، بەڵام ام جارە هەڵبژاردنی تیدا دەکرێت و لایەنەکان نزیکن لێکەوە بۆ گەیشتن بە ڕێکەوتن. و تم عقد اكثر من 4 اجتماعات. پرسی ئەنجامدانی هەڵبژاردن هەرچەندە بە بڕیاری سیاسیەکان یەکلایی دەکرێتەوە، بەڵام ئەوەی کە بڕیار لە ئەنجامەکان دەدات هاوڵاتیانن. ئاساییکردنەوەی دۆخی کەرکووک یان ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان لەنێو خەڵکیدا ئێستا ئەم دوو پرسە زۆرترین قسە و باسی لەسەر دەکرێت، بەڵام زۆرینە پێیان وایە کە پێش ئەوەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان ئەنجام بدرێت پێویستە دۆخی کەرکووک ئاسایی بکرێتەوە و هێزە سەربازیەکانش ببرێنە دەرەوەی شار و کورد جارێکی دیکە مەلەفی ئەمنی و ئیداری شارەکە بگرێتەوە دەست. ئاساییکردنەوەی دۆخی کەرکووک و گەڕانەوەی پێشمەرگە و کورد و پارتی و هەموو لایەنەکان تر یەکەم جا بکرێت، دوای ئەوجار هەڵبژاردن بکرێت لە ساڵح کوردایە. ئەگەی سە ئینتخابات بکرێت لە ساڵح کوردانیە، لەوانەیە لە ساڵح لایەنێ ترابێت. وڵای ئیسە واقعەکە وابینی بتە بەڕاستی ئاسایی نییە. بەس کورت، زیاتر کورت. بەبێ ئێستا کورد بەڕاستی لەم شارەیە یعنی هیچ بوونێکی نییە. بڕیاری کۆتایی لەوە دراوە کە لە مانگی چواری ساڵی 2020 جگە لە کەرکووک هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان لە تەواوی شارەکانی دیکەی عێراق ئەنجام بدرێت. سۆران کامەران، کوردستان، 24 کەرکووک.